خەڵکێک تاعنی لێ دەدا یا خەڵکێک پێت دەڵێ لای بە لەسەر تەبەن ئەمە بەر لە هەموو شتێک دەبی بزانین ئەو دعوەیە کە هاتیە بە ئەزیەت و ئازار و ناخۆشی هاتیە. زۆر جار باسمان کردی یعنی رب العالمین دەفەرمێ ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون. پێغەمبەرانێکی زۆر کوژراینە يعني كابرا لو سري شاري هاتي وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. يعني هاتي بانجي خلشي كرديا كشوين واتباع رسول ندراواني الله لبيغمبران عليهم الصلاة والسلام بكون جاء أو كسا لبر أوي كداوي أوي كرديا خلق اتباعي بيغمبران كا كشتيتيان وبو كشتنش بوي تسببي أوي كأو كسا بستبهشتي يعني بس ئیشەکەیوی ئەوە بووە کە داوای کردی خەڵک شوێن پێغەمبەران کەوی عەلەیهیمو سەڵات وەسەلام و بەوەش کوشتیتیان. جا ئەمە ئەگەر بمانەوێ ئەو داعوەیە بکەین ئەو بانگەوازیە بکەین کە بانجی خەڵکی بکەین بەس لە بۆ وەحی گەڕانەوە لە بۆ سەرچاوە پاکەکە و ئەسڵەکە لە بۆ کانیە ڕئیسیەکە و دوورکەوتنەوە لەو هەموو فەرعە لەو هەموو بیر و بۆچوون و ڕاو ئاڕایی ئینسانەکان حتمما ناخۆشیێکی یەکجار زۆرمان دێتە پێش. خۆ ئەگەر تەمەشا بکەین لە حیاتی پێغەمبەریش صلی الله عليه وسلم هەر لە شاری ینی لە مەکە و لە مەدینەش ینی لەگەڵ جوولەکەکان لەگەڵ ینی نەسڕانیەکان مەشاکیلی یەکجار زۆری توش بوو ینی لە هەموو ئەو بوارانەی کە هاتیتە پێشی لە قۆناغەکانی قیبلە گۆڕیندا بوو بیتن ئیتر لە هەر قۆناغەکە بانگەوازی ئیسلامەتی بووبی ئەوانە بەرامبەری وەستاینەوە ئەوانی شاتینە بە ئەدیلە ینی چۆن ئەوڕۆ خەڵک لە ناو مسلمانان بە ناو مسلمان ئەو هەموو فیتنە و فەسادەی دروست کردیە هەزارەها ینی وازیان لە نەسڕانی و یەهودیەکەی ئەلحەقی هینایە بەڵام لە ناو ئیسلامەتی هاتینە شتەیان بە ناوی ئیسلام دروست کردیە کە ئیسلامیش نییە. ئیتر مەذهەبەکیان دانایە پێغەمبەر صلی الله عليه وسلم لەسەر کامە مەذهبی بووە لەسەر کامە ڕێچکە و ڕێبازی بووە. وەڵا پێغەمبەر مەذهبی نەبووە چکە پێویستی بە مەذهب نەبووە سحابە پێویستی پێ نەبووە. ئەگەر شتێک ئەوان پێویستیان پێ نەبووبی ئەمن و تو چ پێویستمان پێ شتێک ئەگەر لە سەرەتاکەی یعنی ئەو ئیسلامە سەرەتاکەی بە چ هاتیە ئەگەر نەگەڕێینەوە سەر ئەسڵی یەکەمینی ئەوە دڵنیا بە قەت یعنی نایەتەوە وەکو خۆی لێ نایەتەوە. سا لەبەر ئەوە فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم. يعني قل إنما أنا أنذركم بالوحي كما دتان ترسينين بوحي رب العالمين ده فرمي قل بيامبلي إنما أنا أنذركم بالوحي أمن بس أقدارتان دكمو بوحي اتبعوا ما أنزل إليكم من ربكم اتباعي أو بكن كلالان الله لبوتان نازل كلا نك اتباعي خلق شديكا جاء أوي كداتنا مسلم بلا مذاهب ضلنيا بلسر أو كتوشي مشاكل دي أو رو لدستو زبانيان بياني بخصيان بتومتيان بطعنيان بديهاش تديكيان لسر أو مسألة بلام يك بسياريان ليبك بليكاك يستامن بابنوس مسلم بمذهب يستامن مسلمان ببي مذاهب